سیناریۆکە ئەمەیە، کورد لە سووریا میوانە. با بزانین وایە؟ ئەمڕۆ نامەوێت بەناو کتێبە تۆز لێنیشتوەکاندا گوزەرێک بکەین، بەڵکو دەمەوێت بچینە ناو دەمارەکانی مێژووە و هاوارەکان بگەیەنین کە برا بەناوەکانمان لۆکەی زوڵم و کۆمەڵکوژیان کردوەتە گوێیان و نایانەوێت بیبیستن. کاتێک هاوردەکراوان لە پشت مۆبایلەکانیانەوە بە لوتبەرزییەوە دەڵێن کورد میوانە، پێیان وایە سوکایەتی بە ئێمە دەکەن، بەڵام لە ڕاستیدا ئەوان سوکایەتی بە خۆیان دەکەن. چۆن؟ با دەست بکەین بە خستنەڕووی ڕاستیەکان. مێژوونووسە عەرەبەکانی خۆیان وەک ئیبن حەوقەل و مەسعودی 1000 ساڵ لەمەوبەر نووسیویانە، خاکی عەرەب لە بیابانەکانەوە دەست پێدەکات و لە بیابانەکاندا کۆتایی دێت. کەواتە کێ میوانە؟ ئەو کەسەی لە قووڵایی بیابانەوە هات و دژایەتی شارستانیەتەکان دەکات؟ یان ئەو کوردەی کە هەزاران ساڵ پێش هاتنی ئەوان لە بناری چیاکانی شام و جزیرە، میتانی و هۆری و ئەیوبی بنیاد نا؟ مێژووی خۆیان دەڵێت خاکی ڕەسەنی عەرەب لێرەوە دەست پێ دەکات. لە عەبادان و کەنارەکانی عومان بەرەو یەمەن و حەزەرەلمەوت. تاوەکو دەگاتە ئیلات لەسەر دەریای سوور. لێرەدا خاکی عەرەب تەواو دەبێت. تەنانەت شارە گەورەکانی وەک بەغداد و موسڵ و دیمەشق و حەلەب لەو سەردەمەدا بەشێک نەبوون لە دیار العرب. عەرەبەکان تەنها لە حەوران و غۆتەی دیمەشق و ناوچە بیابانیەکانی وەک ڕەققە و دێرەزوور وەک هۆزی کۆچەری هەبوون. کەواتە کێ میوانە؟ ئەو کەسەی لە قوڵایی بیابانەکانی نەجد و حیجازەوە هات یان ئەو کوردەی کە هەزاران ساڵ لە جەزیرە و شامدا ڕەگی داکوتاوە؟ سەیرکەن ناوی چیاکانمان لە سووریا شایەتحاڵن. جەبەل ئەلئەکراد لە ناو جەرگەی لازقیەدا میوانە، حەسن ئەلئەکراد لە پارێزگای حومس بە دەستی میوان دروست کراوە. سەڵاحەدینی ئەیوبی کاتێک دیمەشقی کردە قەڵغانی ناوچەکە لە تورکیاوە هاتبوو. ئەمە پارادۆکسەکەی کە دز ئازا بوو خاوەن ماڵی کرد. دێن خاکی کورد داگیر دەکەن، زمانی کوردی قەدەغە دەکەن، ناوی گوندەکانمان دەگۆڕن و لە کۆتاییشدا بە منداڵی کورد دەڵێن تۆ بەم خاکە نامۆیت. با سەرێک لە نەخشەسازی فەڕەنساش بدەین لە ساڵ 1920 کاتێک هێشتا وڵاتێک بە ناوی کۆماری سووریا بوونی نەبوو، لە نەخشە ڕەسمییەکانی فەڕەنسادا ناوچەی جەزیرە و باکووری سووریا بە ڕوونی بە ناوی کۆردستان یاخود Territoire des Kurdes تۆمار کراوە. ئەمە بەڵگەیەکی نێودەوڵەتییە کە هەموو دنیا دانی بەوەدا ناوە کە ئەم خاکە ناسنامەی کوردی. پرسیارێکی دیکە، ئەگەر کورد میوانە، بۆچی حکوومەتە یەک لە دوای یەکەکانی سووریا لە ساڵ 1963 کەمەربەندی عەرەبی یاخود حزام العربیان دروست کرد؟ ڕاپۆرتە ڕەسمییەکانی نەتەوەیەکگرتووەکان باس لەوە دەکەن کە چۆن حکوومەتی بەعس بە زۆر کوردی لەسەر خاکی باوباپیرانی دەرکرد و عەرەبی لە شوێنیان نیشتەجێ کرد. ئەوانەی مێژوو دەگۆڕن هەمان ئەو کەسانەن کە ناوی کۆبانێیان گۆڕی بۆ عەین العەرەب و ناوی سەرێکانییان کردە ڕەئس العەین. میوان ناوی شوێنەکان ناگۆڕێت، داگیرکەرە دەیەوێت بە سڕینەوەی ناوەکان ڕاستییەکان بشارێتەوە. ئێمە لێرە نەبووین بە میوان. ئێمە لێرە بووین بە قوربانی عەقڵیەتێکی داگیرکەر کە دەیەوێت بە زۆر مێژوومان لێ بدزێت. هاوردەکراوەکان و هەموو ئەوانەی وەک ئەوان بیر دەکەنەوە با باش ئەمە بزانن. کورد میوان نییە و خاوەن ماڵ. کورد ئەو ڕەگەیە کە ئەگەر لە خاکی سووریا دەری بهێنیت هیچ مێژووێکی بۆ نامێنێتەوە جگە لە بیابان و تاریکی. سەرت بەرز ڕاگرە ئەی کورد، چونکە ئەم خاکە بە خوێنی باوانی تۆ ئاودراوە، نەک بە درۆی سیاسیە چاوچنۆکەکان. ئێمە لێرە بووین، لێرەین و تا هەتایە لێرە دەمێنین. قامشلۆ عەفرین کۆبانێ. قامشلۆ عەفرین کۆبانێ. ئامودێ دەریک هەسەکێ. ئامودێ دەریک هەسەکێ. تربەسپی سەرێ کانیێ. تربەسپی سەرێ کانیێ. بژی ڕۆژاڤایێ کوردستانێ. بژی ڕۆژاڤایێ کوردستانێ.